ڕۆڵە گیان من هەموو جارێ ئەم قسەیەم پێ وتوی ئەڵێم یەک چۆلەکە کە ئاوا لە دەستا بێ لە دە دانە چۆلەکە باشترە کە بەسەر ئەو دارەوێ و کە دڵنیا بە بۆ ناگیرێ ئەمە ڕێویە و بە پیرتەوە هاتووە ماڵێکی باش، ژیانێکی خۆش، لە هیچێ کەم نابێ لە دەرزیەکەوە ئەوبێ هەتا ئاخر شت. ئەمە باشترە یا بەدبەختی شوو بکەیت و ساڵێ دوان لەوێ بن و دوای وەڵا ناگونجێن. ئێ بۆ ناگونجێن وەڵا ئەوەی کە تۆ ئەدەوێ بۆی دابین نابێ. بەخوا کاکە دکتۆر خوا دەروی لەم کردۆتەوە بەختی کراوەتەوە بەخوا کاکە دکتۆر کە تەمەنی گەورە بوو کەسیش نایەوێ ئێ بۆ دوایی ڕۆڵە گیان ئەبێ بچی لای براژن دانیشی ئەبێ بچی لای خزم و کەس بمێنێتەوە کاکە دکتۆر من لە ئێستەوە ئەمێ مشوری ئەم کچە بخۆم با لە ئەخیرەکەی خراپ ئەبێ واز لە خوێندن بێنە بە قسەم کە ئەم باوکی خۆتە زەرەری تۆی ناوێ. کە خوێندنەکەم تەواو کرد هیچ پێویستم بە هیچ کەسێ نابێت بۆ خۆم ئەتوانم لە شوێنێکا دابمەزرێم مەعاش وەرگرم ئەو کاتە من نە پێویستم بە برا بێ نە پێویستم بە بچمە لای براژن یان خزم و کەس من بەخێو کات بەڵام ئەم هەر سوورە لەسەر ئەو بڕیارەی بەڵام من خۆم ئەزانم یەعنی بە دەستی خۆمان گۆڕ بۆ خۆمان هەڵەکەنین چونکم لەگەڵیا ناگونجێم تەمەنی لە من گەورەترە تووشی کێشە بین دوایی ئەم کەسە لۆچێ دڵم لێ پیس کا لۆچێ ڕەزیل بێ من پارە و ماڵی ئەوم بۆ چیە؟ ئەوەی سا ئەترسێ دەڵێ بەڵایەکمان تووشە بێت بە کوردەکەی خۆمان بەڵێ. کاکە دکتۆر گیان ئەمە بە عەقڵە بچوکەکانی خۆیان بیرەکەن ئێمە دنیادیین ئەو هەموو شتەمان بینیوە بەخوا کاکە دکتۆر خوشک حەز ناکا خوشکەکەی باش بێ برا حەز ناکا براکەی باش بێ بەڵام باوک و دایک بەخوا حەزەکەن مناڵەکانیان لە هەموو عالەم باشتر بێت حەزەکەن هەرچی شتێکە هەیان بێ هەرچی خۆشی ژیانە هەیان بێ ئێستا ئەمیش من ئەمەوێ ژیانێکی بۆ دابین کەم بتوانم ئەها نەوەکانی ئەویش بگرمە باوەش یعنی بۆ نازانم بۆ لە من تێناگا کاک دکتۆر ئەها بە قوربان نەسیحەتێکی کە ئیتر واز لەمە بێت و لە کەلی شەیتان بێتە خوارەوە بیکە بە خاتری خوا. ئەی باشە کاک عەباس گیان من نازانم یانی تۆ تەوێ من چی پێ بڵێم قەناعەتی چی پێ بکەم بە قوربان من کە قسەکانی جەنابت گوێم لێ ئەبێ بۆشم باس کردی نەتیجەکەی باش نابێ قوربان گیان ئاخرەکەی خێر نابێت کەمەڵێ تووشی بەڵایەکە بین زۆرم لێ مەکە ئێستا تۆڵی وعدم ماوە ناڵی وعدم ماوە؟ ئارە وەڵا کاکە. ناڵێی مەسەلەن بۆ نموونە سواربوون عەیبێک و لە کوردەواریش تو ئەمان هەیە سواربوون عەیبێک و ها دابەزین دوو عەیب. وەڵاهی کاتێک دابەزین ئەبێتە هۆی چارەسەرکردنی کێشەکان نەک دوو عەیب هیچ عەیبێک نابێ براکەم. بەقوربان تۆ وەعدت داوە خۆ ئەمە قورعان نییە ڕەت نەبێتەوە تۆ وەرە بەراوردی بکە ئێستا گەر لەگەڵ کەسوکاری ئەو عێل و عەشیرەتەی کە خۆت ئەڵێی قسە بکەی من دڵنیام چەند کەسانی عاقڵ و زیرەک و تێگەیشتویان تیایە ئەزانن دەرئەنجامی ئەم هاوسەرگیریە فەشەلەیەنێت کچەکەو لێرەیە لەسەر حەقە کاڵێم لەسەر حەقە کاڵێ زەختم لێ مەکە فەشەلێنێ پاشە ڕۆژم تاریک مەکە مەبەستی ئەوەیە بە قوربان من دڵنیا دەکەمەوانێ بە پێی ئەو زانیاریانەی کە پێشتر یاوتانە بە بە پێی ئەو دانیشتنەی کە لەگەڵتانە دانیشتوین بە پێی ئەو زانیارین کە لەسەر ئەم پیاوە کۆمان کردووەتەوانێ دڵنیا بە ئەم پیاوە مەلایکەت بێ سبەینە دڵی لێ پیسەکات مەلایکەت بێ ناتوانێ پێداویستیەکانی ئەم دابین کا ئینجا گەر مناڵ کەوێتە بەینەوە سبەینێ مناڵ تووشی تەڵاق و لێک جیابوونەوە بێ ئەم ئافرەتە مناڵەکانیان بێ دایکە بێ بێ باوکە بێ دوورە بێ لە باوک ئەم باوکە تەحەمولی ئەمەی نیە 70 ساڵە مناڵ بەخێوکە پێ ساڵانێ چوار ساڵانێ پێداویستیەکانی بۆ دابین کا ئەگەر دایک هاوکاری نەبێ باشە سبەینێ مەحکەمە و مەحکەمەکاریەک ئەوێتە بەینەوە تخوا گەر ئێستا پێی بڵێی بڵێی قوربان گیان وەڵا هەرچەنگەکەم من حەزەکەم کچەکەم شوو بە تۆ بکا بەڵام هەرچەنگ بیری لێکەمەوانێ وەکو لەگەڵیا دانیشتووم ڕازی نییە زۆریشی لێ بکەم ئەترسم بەختەوەر نەبێ ئینجا گەر ئێستا هەر یەکەو لە شوێنی خۆمان بە ئاشتیانە بە قوربان لێک دوور کەوینەوانێ باشتر نییە وەک لەوەی سبەینێ مەحکەمە و مەحکەمەکاری لەوانەیە ماوەی دڵی عاجزە بێ بەڵام دڵی دوایی یەتەوە دوو کەسی خزمەتی خزم و کەسوکاری خۆشی قسەی بکا بڵێ ئەم زەواجە سەرکەوتوو نابێ با ئەم بەڕێزە ژن بێنێ مافی خۆیەتی نەک 58 ساڵ بێ نەک 60 ساڵ بێ نەک 70 ساڵ بێ مافی خۆیەتی بەڵام یەکێ بێنێ کە نزیک بێ لەوانێ کاکە لە جیاتی کچێکی هەژدە ساڵێنێ با ئافرەتێ بێنێ چل ساڵە. قەیرەیەکە، کچێکە شووی نەکردووە، ئافرەتێکە شووی کردووە، بەختەوەر نەبووە لەگەڵ هاوسەری یەکەمی، هەردووکیان خیبرەیان هەیە، بەڵام ئەم 18 ساڵییە هەرچەند من بیری لێکەمەوە بە قوربان لە مەسڵەحەتی کچەکەو نییە، لەو بیروباوەڕە وەرە خوارەوە، لە مەسڵەحەتی تۆ نییە کچێکی 18 ساڵ بەی بە کابرایەک 41 ساڵ لەو گەورەترە.